ئەگەر گەنجێک بیەوێت ببێتە سەرکردە یاخود سەرکردە بە شێوەیەکی گشتی ئەو تایبەتمەندیانە چییە کە دەبێت لە کەسی سەرکردەدا هەبێ؟ تایبەتمەندییەکان زۆرن، بەڵام ئەمڕۆ تیشەخەینە سەر هەندێکیان. دیارترینەکان. دیارترینیان ئەوەی کە زۆر گرنگە، ئەوەی کرۆکی بەرپرسیارێتییەکە لە کەسی سەرکردەیە تەواو جیا ئەکاتەوە لە خەڵکی تر ئەوەیە بیرکردنەوەی ئاوەزی چۆنە، ئەندێشە و خەیاڵ و ڕوئیای بۆ بەڕێوەبردنێک وەکو سەرکردە چۆنە؟ چونکە سەرکردایەتی مەسئولیات نییە، پلەیەک نییە تۆ وەری بگری، بەڵکو سەرکردایەتی هەڵگرتنی بارێکی گرانی سەرشانتە کە ئەوانەی لەگەڵتا ئیشەکەن لەوانی وەریگری بەسەر کۆڵی خۆتا، لە هەموو لامپەڕ و لە هەموو کێشە و گیروگرفتەکانا تۆ ڕووبەڕوو ئەبیتەوە. سەرکردە تەنها وەکو بڵێ بە جۆرێک لە جۆرەکان لە دواوە فەرمان دەرناکات خۆی بینەر بێ، نا سەرکردە دەبێ خۆی کەسی یەکەم بێ، خۆی بەرپرسیارێتی یەکەم هەڵگرێ. بۆیە یەکێک لە هەرە سیفەتە گەورەکانی بۆ سەرکردە ئەوەیە بیرکردنەوەی چۆنە، واتە گەیشتن تێڕوانینی چۆنە. گەیشتن بە ئاستەکە یان گەیشتن بەو پۆستە بە سەرکردایەتیەکە ئیتر ئەوە نیە تەواو گەیشتە ئەو قۆناغە و تر پاڵی لێ باتەوە نەخێر هەرگیز. دەبێت بە کردار بیسەلمێنێ کە سەرکردەیە نەک بە گوفتار دروستە؟ بە دڵنیاییەوە ڕێک وەکو بڵێ بابەتەکە ئەوەیە ئەبێ تۆ ئەوەی کە بە دەم ئێڵی بە کردەوەش ئەنجامی بدەی چونکە هیچ کەسێک لەم دنیایە نابێ بە سەرکردە تا خۆی زەحمەتی و ناڕەحەتیەکانی نەچێژێ تا خۆی گرفتەکان بەڕێنەکا تاکو خۆی ئەو بارودۆخەی یەتە پێشەوە لێکۆڵینەوە و دراسەیەکی وردی نەکا بۆیە تێڕوانینی تۆ وەکو سەرکردە چیە ئەم خەڵکەی لەگەڵتان و بڕوایان بە تۆ هەیە و لەگەڵتا کار ئەکەن بۆ کوێیان ئەبەی لە کوێ بەجێیان ئەهێڵی لە کوێ ڕووبەڕووی ئەو ترس و ناڕەحەتی و گرفتانە ئەبیتەوە خۆت ئەکەی بە قەڵغان نەک ئەوان چونکە واتە سەرکردەی بە هەستی بەرپرسیارەتی بە تیا بێت. دڵنیایە چونکە سەرکردەی بەهێز سەرکردەی بەتوانا ئەوەیە خۆی قەڵغان بێ نەک خەڵک بکا بە قەڵغان بۆ خۆی سەرکردەی بەتوانا ئەوەیە جا ئەم سەرکردایەتی وەکو وتمان تۆ لە تیمێکی تۆپێنەوە دەرەکەوێ کێ سەرکردەیە لە هەرەوەزێکی نێوان برا فەلاحەکانمان کە کار ئەکەن لە دەشتێکا لە باخ بڕینێکا دەرەکەوێ کێ سەرکردەیە کێ زۆرترین جوهدەکا زۆرترین ئارەق ئەڕێژێ ئەمە لە گەڕەک و لە کۆڵان ئەمە لە شوێنی کارەکەت ئەمە لە بارودۆخێک کە لە پڕێتە پێشەوە بۆ نمونە ڕووداوێکی خوانەخواست هاتوچۆ ڕووەدا کێ وەک سەرکردە دێتە ئەو مەیدان و زوو گورج و گۆڵانە دەست ئەبا بۆ لەو بارودۆخەکە کاتە بە کاک شێوەیەکی ئاراس باش. دەوروبەرەکە بڕیار ئەدات کە ئەم کەسە سەرکردە یان وەکو سەرکردەیەک تەماشای ئەکەن یاخود ئەوەتا خۆی بە زۆر ئا زۆر جار لە کوردەواری خۆمانا ئەڵێ دەم لە کوێخایی ئەکوتێ یان بە زۆر خۆی ئەکا بە سەرکردە بە زۆر بڕیار ئەدا لەسەر دەوروبەرەکەی ئەمە کامیان ئەبێ دەوروبەر بڕیاری لەسەر با کە خاتوون کورد دەڵێ مانگەشەو سەر لە ئێوارە دیارە هەندێ باش. سیفەتی سەرکردە هەیە لە ڕۆحی مرۆڤا واتە دیارە تۆ گەشتێک ئەکەی بۆ شوێنێک هەندێک خەڵک ئەبینی چست و چالاک و وت و وریا و دایمە خەمی گروپەکەیەتی دایمە خەمی تیمەکەیەتی دایمە خەمی خەڵکەکانیەتی ئەمە دیارە ئەیەوێ سەرکردە بێ ئەو کات سەرکردە دەوروبەرەکەش بەو بەڵێ بەو چاوە سەرکردەکە سەیرەکەن. سەرکردە خۆی ناسەپێنێ کاتێک ئەو دەوروبەرە بێزارە بن لە جۆرە کەسانێکی وا کە فەرمان دەرکا خۆی دانیشتبێ کەمترین عارەق بکاتەوە بەڵام کاتێ تۆ بینی کەسێک زەحمەت کێشە لەگەڵتا کەتێ کەسێک ڕووبەڕووی ترسەکانە بێتەوە ڕووبەڕووی ئاستەنگ و لەمپەڕەکانە بێتەوە تۆ هاوشان لەگەڵیا دەستباری ئەبی بۆیە سەرکردە ڕۆحێتێکە لە مرۆڤ دەرەکەوێت و لێکۆڵینەوەی کراوە کە توێژینەوەی پێم وایە دەستگایە کردوێتی ئایدیایە پێم وایە ناوی دەزگاکەم بە تەواوەتی لەبەر نییە. بەڵێ. 2600 توێژینەوە کراوە لە 74 وڵاتی جیاواز، زیاتر لە 4000 کەس کە لە بواری سەرکردە و سەرکردەدان بەشداریان تیا کردووە. پێیان وایە سەرکردە، بە پێی ئەم توێژینەوە پێیان وایە سەرکردە بە ڕاهێنان دروست ئەبێت. یانی هەندێک کەسمان هەیە مەوهیبەیە هەندێک کەسمان هەیە خوا وای خۆکاندووە ئەمە تایەتی بێ بەسەرکردن نا خۆ هەرچی هەرچی سەرکردەی دنیا هەیە مەوهیبە نییە ئیلا ئەبێت تۆ خۆتی بۆ دروستکەی خۆتی بۆ ئامادەکەی ڕاهێنان بکەی شەونخونی کەی دراسە بکەی خوێندنەوە بکەی هەتا ئەم خود مختاریە لە خۆتا دروست ئەەکەی ئەم ڕۆحیەتی بوون بە سەرکردەیە لە خۆتا پێگەێنی پێش هەموو شتێ سەرکردە بێ لەگەڵ خۆی قسە بکە لەگەڵ خۆی ڕاهێنان بکە لەگەڵ خۆی پێگەیاندن بکە ئینجا بێت وەکو دەریایە بڕژێتە چواردەورەکەی و هەتا خەڵکی ئەگەر پێویستیان پێی بێت تونێتی بشکێنن. بەپێی ئەم توێژینەوەیە ئەڵێ 81% ی ئەو کەسانەی لەو بوارە کارەکان پێیان وایە خەڵک، کەسێک، گەنجێک، کوڕێک، کچێک ئەتوانێت لە ڕێی پێگەیاندنی مەعریفی خۆیەوە، لە ڕێی پەروەردەکردنی خۆیەوە، لە ڕێی ڕاهێنانەوە ببێ بە سەرکردە. جا ئەم سەرکردەیە ڕەنگە پرۆژەیەکی بچووک سەرکردایەتی پرۆژەیەکی بچووک بکا، ڕەنگە سەرکردایەتی پرۆژەیەکی مامناوەند یا گەورە بکا بەپێی ئاستی level ەکان. و بەپێی هەر ئەم توێژینەوە پێیان وایە لە سەتا حەفتا و چوارە پێم وایە یا حەفتا و پێم وایە لە سا حەفتا و چواری پێیان وایە سەرکردە کارەکانی باشترە بێ ئەگەر ڕاهێنانەکان دووبارە بکاتەوە ئەگەر بەردەوام بێ لەسەری ئەگەر بەردەوام بێت نەک ئەوەی تۆ یەک جار ڕاهێنانێک کۆرسێک وەربگریت و بڵێیتەوە نا ئەبێ 74% پێیان ئەی باشە کاک ئاراس ئەگەر کەسێک خۆی مەوهیبەکەی تیابێ هەروەکو باست کرد کە وتت سەرکردایەتی زیاتر لە دوو جۆرە یان دوو قۆناغی یان ئەوەتا خۆی مەوهیبەکەی تیایە ئەوەتا بە ڕاهێنان و خولەکان دەتوانێت بێتە ئەی ئەگەر کەسێک خۆی مەوهیبەکەی تیابێت و جارێکی تر ئەو خولانە ببینێتەوە ڕاهێنانان ببینێت ئەو کاتە سەرکردەیەکی چۆن دەرەچێت؟ وەکو لایەنگری ناڵێم با بێین باسی یاریزانێ بکەین کە ئێستا سەرکردایەتی تەقریبەن بەشێک لە تۆپی پێ ئەکا ئەویش لیۆنێل میسیە خۆی مەوهیبەیەکی تیابوو ئەمە شارەزایانی بواری تۆپێن، فوتبۆڵ، دۆزیانەوە کە ئەم کوڕە مەوهیبەیەکی تیایە. لە کاتێکا کە باری تەندروستی تەواو نەبوو، هاتن لایەنە تەندروستیەکەیان چارەسەر کرد و ڕاهێنانیان پێ کرد، ئەیبینی چی دروست بوو. جا چی لەوە باشترە گەر تۆ مەوهیبەیەکت تیابێ، پەرە بە تواناکانی خۆت بدەی و سەرکردایەتی بکەی و تێڕوانینت ئەوەندە فراوان بێ ئاستەنگ و دووریەکانی دوور ببینی، ئەو کاتە شوێنکەوتووەکانت کەمتر گرفتاریان توش ئەبێ کە بەجێیان ناهێڵی ڕاستگۆ ئەبی جەری ئەبی توشی بەهێزی و توانا و قودرەت ئەبیت هەم ئەیبەخشی بە چواردەورت هەم ئەوانەشی کە لەگەڵتان نەیارتن وەکو بڵێ کورد دەڵێ ئەسڵەمێتەوە لێت ناتوانێ هەمیشە لەمپەڕ و گرفتت بۆ دروست کا خاوەن بڕیاری خاوەن قەراری خاوەن هێز و توانای و وزەی لە قسەی خۆتا کاتێک بە مەرجێک ڕاست بێ و ئەو قسەیە گرفت بۆ باری سیاسی، ئابووری، دەروونی، دارایی دروست نەکا، بەردەوام بی لەسەر قسەکەت. کەواتە خاڵی یەکەم تێڕوانینی سەرکردە زۆر زۆر موهیمە. هەر لە خاڵی یەکەما بەڵێ. بوەستین کە دەڵێی تێڕوانینی دوور بێت یا تێڕوانینەکەی گرنگە بەو مانایەی کە توانای هەڵسەنگاندنی هەبێت بۆ دەوروبەر جگە یان لەوەی یان ئەوەش ئا ئەبێتە خاڵێکی تر؟ جگە لەوە هەرچەند ئەوە خۆی خاڵێکی ترە، جگە بەڵێ. لەوەی کە هەڵسەنگاندنی هەبێ بۆ دەوروبەر، بۆ هەموو ڕووداوەکانیش. ئێمە دوای تێڕوانین ئەبێ تۆ چیت هەبێ؟ ئەبێ هەڵسەنگاندن هەبێ بۆ دەوروبەر کێ ئەکەی بە شوێنکەوتە لە کێ متمانە بە کێ ئەکەی بۆ نمونە کەسێک ئەیەوێت ژمێریارێ وەرگرێ دە دوانزە نەفەر هاتوون ئەیانەوێت ژمێریارێک بۆ کۆمپانیاکەی وەربگرێ و بیکا بە لیدەر لە بواری ژمێریاریە ناکرێت تۆ بڵێی بە عەقڵی من ئەم خاتوونە یا ئەم کوڕە گەنجە جوانە باشە بۆ ئەوە نا ئەبێت تۆ هەڵسەنگاندنی بۆ بکەی ئەبێت تۆ بێی سیڤیەکەی بخوێنیتەوە توانا و قودرەت و مەهارەتەکەی لێ وەربگریت لەگەڵ ئەوەشا مقابەلەیەکی ئەکەی چاوپێکەوتنێکی لەگەڵا ئەکەی بزانی بایی چەنە کەواتە هەڵسەنگاندنی شوێنکەوتووەکانت زۆر گرنگە چونکە هەمیشە بیرت بێ هەندێک لە سەرکردەکانمان هەندێک لە خەڵکانمان ئەوەی کە زۆر زۆر لە دواوە خەنجەری لێداوە شوێنکەوتووەکانێتی کە نزیک بوون لێی دوایی متمانەی پێکردن بۆیە دوای تێڕوانین ئەو هەڵسەنگاندنەی کە جەنابت باسی کرد دوای ئەوەش توانای شیکردنەوەی بابەتەکانی هەبێ سەرکردە ئەبێ خۆی نەبوارێ لەو گرفتانەی یەنە پێشەوە نەیکاتە ئەستۆ و ئۆباڵی چواردەورەکەی. هەر وەکو بەرپرسیارێتێکی کە هەر وەکو ئەو باسمان کرد. بەرپرسیارێتی بەڵێ. کە باست کرد ئەبێ توانای شیکردنەوەی هەبێ. بۆ هەموو شتێک نابێ سەری دنیای لێ بێتەوە یەک. ئا بەمە ئەڵێن سەرکردە. توانای چارەسەرکردنی توانای کێشەکانی چارەسەرکردنی هەبێ. هەبێ بەڵێ. و گرفتەکان بە دیبلۆماسی چارەسەر کا، دوورکەوێتەوە لە ئاژاوە و شەڕانگێزی و دەستەواژەی نەشیاو. بەم کرۆک و بەم بەم جۆرە لە تێکەڵبوونە لە سەرکردایەتی، جا وەکو باسمان کرد لە قۆناغی یەکەمەدا یاخود قۆناغی ناوەندە یا قۆناغی سەرەتایەتی، ئا بەمە سەرکردە دەرەکەوێت، شوێنکەوتووەکانیشی پێیان خۆشە و دڵیان خۆشە و ئاڕاستەکردنەکەشی ئاڕاستەکردنێکی مەعریفی و جوانە بێت، دوورە بێت لە خۆویستی و زاڵبوون، چونکە ئێمە لەبیرت نەچێ سەرکردە فەرقی هەیە لەگەڵ هەندێک شتی ترا دائیمەن سەرکردە وشەی من بەکارێنێ بەڵام ئەوانەی کە بەرەو دیکتاتۆری ڕۆن بەرەو بابەتی ترە ڕۆن وشەی عەفو سەرکردە وشەی ئێمە بەکارێنێ بەڵام ئەوان وشەی من من بەکارێنن بەکارێنن. هەمیشە سەرکردە لەپی دەسەکانی کراوەیە یانی بەم شێوەیە گفتوگۆکە بەڵام ئەوان دەست ڕاوەشێنن ئەگەر ئەم کارە نەکرێت بارودۆخەکە خراپترە بێ نە سەرکردە ئەگەر ئەم کارە نەکەین بارودۆخمان خراپترە بێ هەمیشە زمانیان نەرمترە خاوەندارێتەکەی ئارامترە بە تەنها ناگەڕێنێتەوە بۆ خۆی. بەدڵنیاییەوە هەر کارێک کە سەرکەوتوو بێ تیایە دابەشێکە لەگەڵ بۆ تیمەکە. بۆ تیمەکە و پێچەوانەکەیەتی هەر کاتێک ڕەخنەیەکی توند یا شتێکی زۆر زۆر خراپ ڕووبەڕووی تیمەکە بێتەوە بە تاقی تەنیا خۆی بەرگرییەکە ئا بەمە ئەڵێن سەرکردە یانی لە بەڵێ. کارە باش و جوان و جوامێرەکانا. وەکو نمە بارانێک پرشەکاتەوە بەسەر هەمویانە لەو کاتەشی کە بارودۆخێکی هەستیاری ناڕەحەت دێتە پێشەوە خۆی ئەبێ قەڵغان بێ ئا بەمە ئەوترێ سەرکردە هەر کەسێک لە هەر تیمێک لە هەر جێگەیەک لە هەر شوێنێک کار لەگەڵ ئەم جۆرە مرۆڤانە ئەکا بێ دوودڵی کاریان لەگەڵا بکە بەس ئەوەی کە وتی بە تەنها من ئەوەی کە وتی بۆ نمونە شتێک دێتە پێشەوە خۆی ناوی یەکەم ئەنووسێت جا سوپاس و پێزانینێکە، موکافەئەیەکە، مەسەلەن لە هۆبەیەکا تۆ بەرپرسیارێتیت هەیە، لە نێو بەڕێوەبەرایەتییەکا تۆ بەرپرسیارێتییەکت هەیە، کاتێک داوای لیستێکت لێ کا بەڕێوەبەرەکەت، مدیر عامەکەت، وەزیرەکەت، هەر کەسێکی تر ئەگەر ناوی خۆی خستە یەکەمەوە، هەمیشە من ئەڵێم لێی دوور بە، چونکە مرۆڤ ئەبێ ناوی خۆی ئاخیر بێ. تۆ تیمێک بە تیمێکەوە جوانی، ئەگەر شوێنکەوتەت نەبێ تا ئێوارە تە با بڵێ من سەرکردەم، ئەکرێ من لەسەر ئەو شەقامە بڵێم سەرکردەم؟ سەرکردە کاتێک سەرکردە بێ کە دواوەی پڕ بێ کە چەکێکی بەهێزی مرۆیی پێ بێ. لەم قۆناغی تەکنەلۆژیا و جەنجاڵی تەکنەلۆژیایەیا خاتوو چنوور هەڵبژاردنی سەرکردە زۆر زۆر زەحمەت بووە. قورسە. چونکە بۆ هەموومان کەوتوینتە پشتی شاشەیەکەوە بەس قسە ئەکەین و سەرکردەش پێویستی بە کردار و ڕەفتار و گوفتارە بێکەوە نەک بە تەنیا. بۆیە هەڵبژاردنی سەرکردە ناڕەحەتە و دروستکردنی ناڕەحەتە چونکە لەگەڵ ڕێزما جیلێک دروست بووین بە خودی خۆشمەوە دایمە حەزمان لە کەمترین عارەقە وە زۆرترین قسەیە یەعنی لەم ڕۆژانەیە هونەرمەندێکی بەڕێز وەفاتی کرد لە بواری لە بواری ئیشەکەی خۆیان سەرکردە بوو هەمومان هاوخەم بووین بەس لە کوێ لە شوێن و جێگەی خۆمانەوە بینیمان سەرگۆڕی بەو شێوەیە نەبوو گۆڕی پڕ نوور بێ، بینیمان مزگەوتەکەی بەو شێوەیە نەبوو. ئا ئەم جۆرە ئەم جۆرە جیلە کە لە کە لە کۆمەڵگای کوردییا خەریکە بە تەواتی دروست ئەبێ، ئەمە سەرکردە بەرهەم ناهێنێ. باشە کاک ئاراس ئەزموون هیچ ڕۆڵێکی هەیە لە بابەتی سەرکردایەتی بوون بە سەرکردەیە؟ ڕەنگە زۆر جار کە باس لە سەرکردایەتی بکرێ وا تێڕوانینەکە بۆی بچێ یان وا بۆچوونمان بۆی بچێت کە دەبێت کەسەکە ئەزموونێکی باشی هەبێت لەو بوارە ئەو کات ببێتە سەرکردە. دەکرێت ئەزموون ڕۆڵی هەبێت ئیتر ئەگەر لە هەریەک لە level ەکانا بێت کە باست کرد یاخود تا بۆ level ی کۆتایی بەرزەکان ئەزموون پێویستە. تەبعەن ئێمە باسی گەنجەکەین. بەڵێ. باشە. باش. لە گەنجا لە گەنجا چوار پێوەر زۆر زۆر کاریگەر نین ناڵێین کاریگەر نیە ئەڵێن زۆر کاریگەر نیە تەمەن کەواتە تۆ ئەتوانی گەنجێکی پێگەیشتوو بیت پڕ مەهارە و توانا و فەنت هەبێ چونکە لە ڕاستیدا سەرکردایەتی هونەرە هونەری بەڕێوەبردنە ئەم سەرکردایەتی ئەتوانی گەنج بیت کەواتە تەمەن ڕێگر نییە خاڵی دوو کە تۆ باسیەکەی ئەزموون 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 بۆ گەنجەکە ڕێگر نییە، ئەگەر بێتو هەموو پیرێ بێ بە سەرکردە، ئەی بۆ هاتووین باسی گەنجی سەرکردە ئەکەین؟ دروستە. بەڵام سوود ئەی گەنجەکان چۆن وەرگرتوون ببنە ئا سەرکردە گەر ئەزموون ڕۆڵی هەبێت؟ ئا سوود وەرگرتن لە ئەزموونی ئەزموونداران گرنگە. یانی گەنجێک خۆی ئەزموونی نییە، مادەم ئەزموونی نییە نابێ بە سەرکردە؟ نا شتی وا نییە. ئەم هەموو گەنجە جوانەمان هەیە و سەرکردایەتییەکە لە بەشێ لە بەشەکان. بەڵام چی؟ ئەو ئەزموونەی کە پێشتر هەیە، ئەو خەڵکانەی کە بە توانان و لەو بوارەدا ئیشیان کردووە، تۆ ئەزموونی لێ وەرەگری، ئەبێتە پاشخانێکی بەهێز بۆ مەعریفی خۆت، بۆ بەڕێوەبردنی خۆت. ئەمە خاڵی دوو. خاڵی سێ، زانست هەندێک جار کە ئێستا لە ڕاستیا ئەم خاڵە تۆزێک لە لایەن پسپۆڕانەوە وەکو بڵێ مناقەشەی لەسەرە زوو ئەیانوت یا پێشتر توێژینەوەکان ئەیانوت زانست زۆر موهیم نیە بۆ سەرکردایەتی کردن نا لەبەرئەوەی ئێستا عولمایە و لەبەرئەوەی ئێستا بابەتی تەکنەلۆجیا بە تەواوەتی باڵی کێشاوە بەسەر کۆمەڵگایە عەسری سورعەیە فریا ناکەوی بۆیە تەکنەلۆژیا لای من بڕەئی من واتە شارەزابوون واتە ئەوەی کە عیلمێکت پێ بێ زانستێکت پێ بێ بەشێکی ئەکادیمیت تەواو کردبێ ئەتوانی باشتر سەرکردایەتی بکەی بەڵام بەڕاستی تۆ ئەکادیمی بی لەو بەشەیە. یەکێکی تر لەو لەو شتانەی کە ئەڵێن سەرکردە پێویستی پێی نییە ئەویش ئەوەیە کە ئەم سێ خاڵی پێشوو ئەم سێ خاڵی پێشوو کە هەرچی هەر یەکێکیان نەبێ چەندانێکیان هەبێ ئەتوانی ئەوی تریان بکەی بۆیە مادەم سەرکردایەتی کردن ئەزموون لە ئەزموندارەکان وەربگری و لە تەمەنێکی کەمدا ئەتوانین خۆمان پێ بگەیەنین ئەتوانین ئێمە گەنجی سەرکردەی زۆر باش پێ بگەینین لە قۆناغی یەکەمەوە تا قۆناغی کۆتایی کە باسمان کرد. بڕوانامە هیچ کاریگەری هەیە؟ بڕوانامە عەرزم کردی وتم ئەگەر ناونیشانێکی ئەکادیمی باشت هەبێ زۆر باشترە بەڵام خەڵکمان هەیە بڕوانامەشی نییە و سەرکردەیەکی زۆر باشە. کاتمان نەماوە جا وەکو پرسیاری کۆتایی لە درێژی گفتوگۆکانمانە هەڵبەت بە وردی باست لە سەرکردایەتی کردن و بابەتانە کرد ئەگەر گەنجێک بیەوێت ببێت بە سەرکردە ئەگەر بە چەند خاڵێک کورتی کەیتەوە لە چیەوە دەست پێ بکات پێویستە چی بکات هەنگاوەکان چین؟ خاڵی یەکەم، ئەم گەنجە بێ. بزانێت چی لە خۆی ئەوێت باش. پێش ئەوەی بزانێت چی لە دەوروبەر ئەوێت چونکە ئەمە تۆ تا یەک. نەزانی خۆت چیت بە دوای چیا ئەگەڕێیت ئامانجت چییە و پلانت چییە ناتوانیت هیچ هەنگاوێ بنێی کەواتە خاڵی یەکەم لەگەڵ خۆت دابنیشە ئەو پلانەی کە هەتە لەگەڵ خۆتا تاوتوێی بکە بزانێ بۆ واقعی ئێستا ئەگونجێ یا ناگونجێ یا ئەزموون کراوە یا نەکراوە ئەمە خاڵی یەک دوو ئەبێ ژینگەکان لەبەرچاو بگرین ژینگەی سیاسی ژینگەی کۆمەڵایەتی ژینگەی ئابووری ژینگەی میدیایی کە ئێستە زۆر زۆر خەتەرە ئێستە زۆر زۆر خەتەرە ئەبێ ئەم ژینگانەش لەبەرچاو بگری دوای ئەوە ئایا تۆ ئەتەوێ ببی بە سەرکردەیەکی قەناس کە ئەمە جۆرەکانی سەرکردەیە دەرفەت نەبوو ئێستا باسی کەین ئایا بێ بتەوێ بە سەرکردەیەکی یاریکەر ئایا ئەتەوێ ببی بە سەرکردەیەکی ناوازە ئایا ئەتەوێ چ جۆرە سەرکردایەتیە بکەی هەموو ئەمانەش ئەبێت قۆناغ دەستنیشانی بە بکەی. قۆناغە تۆ دەستنیشانیەکەی یەکێکی تر لەو خاڵانەی کە هەر مرۆڤێ بیەوێت دەستی بۆ بەرێ پەروەردەکردنی ڕۆحی خۆتە لە ڕووی ئەو ڕاهێنانەی کە لە بەرنامەکەیا باسمان کرد واتە خوای گەورە لەسەر سەرینە ناتخەوێنێ و بتکا بە سەرکردە و یەک دنیا عیلمیشت پێ بێ نا هەوڵ شتی و وا هەر کۆش و نییە هەوڵ و ماندووبوونی ئەوێ. کۆش و ماندووبوونێکی زۆری ئەوێ و یەکێکی تر لەوانە ئەوەیە کە پەلە نەکەی بەڵێ. هەنگاو بە هەنگاو بێ هەر مرۆڤێک بیەوێ پێشینان وتویانە هەر هەر کەسێک بیەوێ دوو پلە پەیژە بە هەنگاوێ ببڕێ یا بە پشتا ئەکەوێ یا تووشی ئازارێک ئەبێ بۆیە ئەگەر ئەتەوێت ببی بە سەرکردە ئەبێ پەلە نەکەی و لەگەڵ ئەوە لەگەڵ ئەوەشدا متمانەت بە خۆت هەبێ و بە دەوروبەرەکەت هەبێ و تەواو بارودۆخەکە وەکو ئاوێکی ڕوون بڕەوێنیتەوە ئینجا هەنگاوەکانی بوون بە بەڵێ. سەرکردە هەر بنێیت. دەستەکانت خۆش زۆر بێ سپاس کاک بۆ ئاراس زۆر زۆر سپاس ماندوومان کردی سپاس بۆ تەواوی ڕوونکردنەوەکانت زۆر سپاس. سپاس بۆ ئاراس پێنجوێنی کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین سپاس بۆی کە لەم بەشەی پرۆگرام لەگەڵ ئێمەدا ئامادەبوون دەچینە یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆ کە هۆشیاری یاساییە کە لەم بڕگەیەدا باس لە تیرۆر و توندوتیژیەکان دەکات بە تایبەت ئەوەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هاوڵاتیان ئاگادار.